سەرێکی زۆر بەسەراحەت. تۆ دینەکەت گۆڕیوە، سەرەتا دینێکی ترت هەبوو، ئێستا ئەلحەمدوللا سوپاس بۆ خوای گەورە هاتنە ناو دینی ئیسلامە، وایە؟ سوپاسی خوای گەورە ئەکەم. جا عەفوەن، پرسیارەکەم لێرە شتێکی کێیە؟ ئایا کە تەبعاً لە دینەکەی خۆشدانە عیدی تیا بووە، جەژنی تیا بووە، ئایا ئەم جەژنە چێژبەخشە یان ئەوەی کە پێشتر لەسەر بوو؟ ئێستا هەست بە چی یەکێکە هاتیتە ناو دینی ئیسلامەوە کە پێشتر دینێکت هەبووە، ئێوە جەژنتان هەبووە بێگومان، ئایا ئەم جەژنە خۆشترە یاخود ئەوەی کە خۆتان لەسەری بوون؟ ئێستا هەست بە چی یەکەی؟ بە فەزڵی خوای گەورە خودی مسلمان بوونم ئەوە نیعمەتێکی زۆر گەورە کە چۆن ئێستا فێت بڵێم نێوانی عەرض و عەسمان چەند فراوانی تەیە. بە فەزڵی خوای گەورە، خوای گەورە ئەوەندە دڵی منی فراوان کردو بەم دینەوە. بەڕاستی من شانازیەکەم کە خوای گەورە ئەم دینەی پێبەخشیم. یعنی جێژنەکەش ئەوار زۆر زۆر خۆشە. بە فەزڵی خوای گەورە هەرچەندە لە دایک و باوکم دوورم و ئەو شتم لێ دوور کەوتووە کە دایک و باوک شتێکی زۆر چین، بەڵام بە فەزڵی خوای گەورە، خوای گەورە بە بۆنەی ئەم ئیسلامەوە جێگای ئەو دایک و باوکە لە دڵی منی پڕ کردووە.